سڵاوی خوای گەورەتان لێبێت بینەرانی کەناڵی مۆم. ڤیدیۆی ئەمڕۆمان تایبەتە بە پۆلی نۆ کە چۆن بتوانن لە ئێستادا خۆیان بۆ تاقیکردنەوەی نیشتیمانی ئامادە بکەن هەروەها سەعیەکی باش بکەن. بۆیە ئەگەر تۆ خوێندکاری پۆلی نۆیت ئەوا تا کۆتایی ڤیدیۆکە بینەر بە. سەرەتا پێویستە ئەوە بڵێین ئێوە نزیکەی 40 ڕۆژتان ماوە بۆ تاقیکردنەوەی نیشتیمانی کە کاتێکی زۆرە، بۆیە بۆ ئەو خوێندکارانی کە دەترسن فریای سەعی نەکەون ئەوا دڵنیاتان دەکەمەوە بەپێی ئەم ڕێنماییانە لە ئێستاوە بخوێنیت نەوەک دەردەچیت بەڵکو بەرزترین نمرە دەهێنیت. هەروەها هەروەکو ئاشکرایە پۆلی نۆ حەوت وانەیان هەیە کە ئەمانەن، زانست، بیرکاری، کوردی، ئینگلیزی، عەرەبی، ئایین، کۆمەڵایەتی. لە ئێستادا ڕەنگە لە هەندێک قوتابخانە هەندێک بابەت تەواو نەکرابێت، کە تاقیکردنەوەی وەرزی دووەمی کۆتایی ساڵ واتا شەستەکە ئەونەی نەماوە. لێرەدا باس لەوە دەکەین چۆن سەعی نیشتیمانی دەکەیت هاوکات سەعی ڕۆژانەشت دەکەیت ئەگەر بێتو هێشتا پڕۆگرامی خوێندنتان تەواو نەکردبێت. سەرەتا ئەگەر هێشتا پڕۆگرامی خوێندنتان تەواو نەکردووە دەبێت خشتەیەکی لەم شێوە دابنێیت بۆ سەعی کردن، بەڵام گۆڕانکاریەکی کەمی تێدا بکە بۆ خۆت چونکە بەپێی خوێندکار دەگۆڕێت، هەروەها ئەم خشتەی کە لێرە بۆتان دادەنێین بۆ ڕەمەزانە واتە بۆ ئەو کاتانەی کە بەڕۆژووشن لە هەمان کاتا قوتابخانەشتان هەیە. هەروەها لە ڤیدیۆی ئەمڕۆماندا بە تایبەت باس لەم 30 ڕۆژی ڕەمەزانە دەکەین کە چۆن بتوانن هەم سەعی ڕۆژانە و هەم سەعی تاقیکردنەوەکانیش بکەن لە کاتێکدا بەڕۆژوون. ئەم خشتەیەی ئێستامان بۆ کاتی بەیانیانە واتە کاتێک بەیانیان بن لە دوای پارشێوەوە لە کاتژمێر 4 تا کاتژمێر 7ی بەیانی سەعی بکەن دواتر کاتژمێر 7 تا کاتژمێر 1 دەڕۆن بۆ قوتابخانە دواتر کاتژمێر 1 تا کاتژمێر 4ی ئێوارە پشوو بەن و بخەون پاشان کاتژمێر 4 تا کاتژمێر 6ی ئێوارە سەعی بکەن دواتر کاتژمێر 6 تا کاتژمێر 8ی شەو پشوو بدەن پاشان کاتژمێر 8 تا کاتژمێر 10ی شەو سەعی بکەن پاشان کاتژمێر 10:30 بخەون. ئێستاش ئەم خشتەیە بۆ ئەو خوێندکارانی کە نیوەڕوانن لە دوای پارشێوەوە واتا کاتژمێر 4 تا کاتژمێر 7ی بەیانی سەعی دەکەن، کاتژمێر 7 تا کاتژمێر 9ی بەیانی بخەون، پاشان کاتژمێر 9 تا کاتژمێر 11ی بەیانی سەعی بکەن، پاشان کاتژمێر 11 تا کاتژمێر 5ی ئێوارە لە قوتابخانەن، پاشان کاتژمێر 5 تا کاتژمێر 8 پشوو بدەن و بخەون، پاشان کاتژمێر 8 تا کاتژمێر 10ی شەو سەعی بکەن. چ بەیانیان بیت یاخود چ نیوەڕوان بیت تۆ ڕۆژی حەوت کاتژمێر سەعی دەکەیت، بەڵام وریابە بزانە ئەو حەوت کاتژمێرە چۆن سەعی دەکەیت و لە چیدا سەعی دەکەیت. ئێستا پێتان دەڵێم لەو حەوت کاتژمێرەدا چی بکەن. سەرەتا سێ کاتژمێر بۆ سەعی ڕۆژانە دابنێن، واتا وەکو وتمان کە هێشتا پڕۆگرامی خوێندنتان تەواو نەکردووە، هەروەها چوار کاتژمێرێکی دیکەش بۆ سەعی نیشتیمانی کە زۆر باشترە لە بەیانیاندا سەعی بکەیت، چونکە مێشکت سافە و ئەو سەعیەی لە بەیانیاندا دەیکەیت بە بەراورد بە کاتەکانی دیکە درەنگتر زانیارەکانت لەبیر دەچێتەوە. هەروەها وەکو گوتمان ئێوە حەو وانەتان هەیە. هەروەها چونکە وانەی عەرەبی و ئاین بەیەکەوە تاقیکردنەوەی تێدا دەکەن بەیەک وانەی هەژمار بکەن. کەواتە مایەوە شەش وانە بۆ 40 ڕۆژ. بەڵام سەرەتا وەکو گوتمان لەم ڤیدیۆی ئەمڕۆماندا بە تایبەتی باسی ئەم سێ ڕۆژەی ڕەمەزان دەکەین. واتا وا گریمانەکەن هێشتا سێ ڕۆژتان ماوە. ئێستا ئەم سێ ڕۆژە دابەشی ئەم شەش وانەیە بکەن. دەکاتە پێنج، واتە هەر وانو دەبێت پێنج ڕۆژی بدەیتێ. هەروەها خوێندکاران ئەم ئامۆژگاریانە جێبەجێ بکەن. لەم سێ ڕۆژەدا کە سەعی لە هەر شەش وانەکەدا دەکەیت و هەر وانەو پێنج ڕۆژی بەردەکەوێت و هەر ڕۆژە و چوار کاتژمێر لە وانەیەدا سەعی دەکەیت، سەرەتا چ وانەیەک زانستیە ئەوە بکە، چونکە لەبەرکردنی کەمترە بۆیە درەنگتر بیرت دەچێتەوە، بۆ نموونە وانەیەی بیرکاری و زانست. بەڵام چونکە کەمێک زۆرن دەبێت بە وریایەوە سەعی تێدا بکەیت و کاتت بە فیڕۆ نەیەیت، سەرەتا با بڵێین لەمڕۆوە سەعی بیرکاری دەکەیت تا چوار ڕۆژی دیکە لە پاڵ وانەکانی ڕۆژانەت، واتە لە دوای پارشێو سێ کاتژمێر سەعی لە وانەی بیرکاریدا دەکەیت بە وردی و بە جوانی، لە بەشی یەکەمدا چ پرسیارێکت هەبوو لەسەر پارچە کاغەزێک بینووسە تا لە قوتابخانەیت، چونکە دواتر ڕەنگە کە تەواوتان کرد مامۆستاکەتان نەیەتەوە بۆ قوتابخانە و فریا نەکەویت پرسیاری لێ بکەیت، هەروەها بیرکاری ئێوە شەش بەشە، ئەو دوو بەشە چیە بەلاتەوە کە زۆر ئاسانە یاخود ئەو بەشە چیە کە زۆر زۆر بەلاتەوە ئاسانە لە پاڵ بەشەکانی دیکەدا سەعی تێدا بکە، واتە ئەم شەش بەشە دابەشی پێنج ڕۆژ، هەر ڕۆژەو بەشێکی بەردەکەوێت، بەڵام ئەو بەشە ئاسانە بدە پاڵ ڕۆژەکانی دیکە. ئێستا خوێندکاران بۆ ماوەی پێنج ڕۆژ ئێوە سەعیتان لە بیرکاریدا کردووە و هەر ڕۆژە و چوار کاتژمێر سەعیتان لە بیرکاریدا کردووە کە بە هەمووی دەکاتە 20 کاتژمێر سەعی کردن کە ئەمەش کاتێکی زۆر زۆرە ئەگەر بێت و بە وریایی و بە باشی و بە تەرکیزەوە سەعی بکەن. پاشان بۆ نموونە وانەی زانست دێت ئەویش بە هەمان شێوە پێنج ڕۆژی بدەرێ هەر ڕۆژە و چوار کاتژمێر سەعی تێدا بکە بەش بەش بڕۆ. بە تێکەڵی سەعی مەکە. ئەمەی کە ئێمە باسی دەکەین بریتیە لە پێداچوونەوە یاخود بریتیە لە موڕاجەعەی یەکەمی وانەکانت، دەبێت لانیکەم دوو پێداچوونەوەت کردبێت پێش تاقیکردنەوەی نیشتیمانی. ئێستا زانیمان چۆن سەعی بکەین لە کاتێکدا هێشتا مۆڵەت نەدراون بۆ تاقیکردنەوەی نیشتیمانی. بۆ ئەوەی ڤیدیۆکە زۆر درێژ نەبێتەوە لە ڤیدیۆکانی داهاتووتردا پشتیوان بەخوا باس لەوە دەکەین کە چۆن بۆ تاقیکردنەوەی شەستەکە سەعی بکەن و هاوکات چۆنیش سەعی بکەن لە تاقیکردنەوەی نیشتیمانیدا. هەروەها گەر بێتو ئێوەش لە پۆلی نۆن ئەوا لە comment بۆمان بنوسن چ ڤیدیۆیەک لە ئێستادا بۆ ئێوە زۆر پێویستە تا بتوانین پشتیوان بەخوا ئامادەی بکەین بۆتان. هەروەها پێویستە ئەوە بڵێم چ خوێندکارێک نازانێت خشتەی تایبەت بە خۆی دابنێت دەتوانێت نامە بنێرێت بۆ page ی ئینستاگرامی مۆم یاخود بۆ ڤایبەری مۆم تا بتوانین هاوکاریت بکەین لە دانانی خشتەی ورد و درشتی تایبەت بە خۆت. ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکە تا ڤیدیۆی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم.